کەسانێک هەن سپی دەکەن بە ڕەش و زۆر ئاسانە ڕەشیش دەکەنەوە بە سپی، پێیان دەگوترێت کەسانی فێڵباز. لەناو کۆمەڵگای ئێمەدا لە ئێستا کەسانی فێڵباز گەلێک زۆر بوون، لە هەموو شتێک فێڵ دەکەن، لە مامەڵەکردن، لە قسەکردن، لە گفتوگۆکردن لەگەڵ کەسە نێزیکەکانیان، کەسی وا هەیە فێڵ لە برایەکەی خۆشی دەکات و لە پێناوی بەرژەوەندی خۆی هەموو شتێک دەکات. لەناو کۆمەڵگای ئێمەدا بە کەسانی ناشیرن و قێزەوەن وەسف دەکرێن، پێیان دەگوترێت کەسە فێڵبازەکە، بەڵام ئیدی ئەوان ناشکێنەوە، لەسەر فێڵەکانیان هەمیشە بەردەوامن. لە بازاڕەکان لە پێناوی بەرژەوەندی گیرفانەکانی خۆیان و 10,000 دینار سوود ببینن، فێڵ لە هەموو کەسێک دەکەن، لە منداڵ، لە پیر، لە کەسانی هەژار، لە کەسانی سادە و خۆشباوەڕ. ئیدی ئەو کەسانەی کە فێڵیشیان لێ دەکرێت، نازانن کە فێڵیان لێ کراوە. لەبەرئەوەی ڕەنگە ئەو کەسەی کە فێڵ دەکات سوێندی بۆ بخوات، دەڵێ بە وەڵڵا شتەکە وایە، کەچی وا نییە. خۆشەویستان سڵاوتان لێ بێت. لە پڕۆگرامی مایکی دیمەنی ئەمجارە لەسەر فێڵ و فێڵبازی قسە دەکەین. دەپرسین لە ئێستادا کەسانی فێڵباز لە کۆمەڵگادا زۆر بوونە، هۆکارەکەی ئەو هەموو فێڵە چیە دەکرێت؟ لەو بارەیەوە گفتوگۆ دەکەین لەگەڵ هاوڵاتیانی خۆشەویست لەگەڵمان بن. پەروەردەی خێزانیمان زۆر زۆر زەعیفە زۆر لاوازە. شتێ خێرکەی قەینا بەس نەک سەد دۆلار و دوسەد دۆلار یانی بەراستی گوناحە. ئەوی وایە ئەوە فێر لە خۆی ناکە لە خودای دەکات. ڕەقابەتی خوای گەورە لەسەرە بەخوای ڕۆژێک دادێی دینار بە دینار لۆی عەساب دەکرێتەوە. هەموو فێرەکانی ئەوڕۆ دەیکرێ مەسەلەی تەماحە. هەتا درۆ کلاوە تەبی ڕاستی نارێ. هۆکاری ئەو هەموو فێڵە لە ئێستادا بۆچی دەگەڕێتەوە؟ بۆ کەسانی فێڵباز لەناو کۆمەڵگایەدا زۆر بوونە؟ دەستان خۆش بی تەوەرەکەتان جوانە مەوزوعی فێر دەگەڕێتەوە سەر تاکەکان سەر پەروەردەی بنەماڵەیی بەداخەوە تەمەشا دەکەی فێر گەلک زۆر بوو ینی ئێستا ئەتوو دەچی شتەک دەکڕی سیقەت نییە بەکڕینی ئەو شتەی لەبەرەوەی شتەکە یەک جۆرە پێ شش ناوی لێ دەنێن پێ شش ناوی لێ دەنێن باشە سیقەت بۆ دروست نابی هەر کە هەرچی هەرچی دەچێکنی هەر دەرێی شتەکەی من باشترە لە شتی وی شتەکانیش زیاتر هەروەکی بیدایەت پێم گوتی هەمووی بە مەسەلە دەگەڕێتەوە سەر پەروەردەی خێزانیمان زۆر زۆر زەعیفە زۆر لاوازە نەبوونی ئێستا خاستن لە پاش لە پاش دوهزارەکان بەڕاستی مەدرەسەشمان نییە بەڕاستی ئەوەش هۆکارەکە. چۆن مەدرەسەمان نییە؟ یانی قوتابخانەکانمان بەداخەوە ئەو جیلەی کە پێی دەگەینن بەداخەوە ینی زەعیفن ئەوە شۆکارە چکە ینی پەروەردەی ناکە مەسەلەن لەسەر ڕاستی مامەستا پەروەردەکردنی تاک پەروەردەکردنی قوتابی و خوێندکار تەنها لەسەر مامۆستایانی بەڕێزە یاخود ئەو پەروەردەکردنە لەناو خێزانەوە دەست پێ دەکات سەرەتا؟ بە تەنیا لەسەر لەسەر شانی مامەستا نییە لەسەر شانی پەروەردە نییە دەبی لە ماڵەوەش ئەتوش دەبی لە ماڵەوە ئەو مندارێک کە لە ماڵەوە هەتا ئەوەش پەروەردەکەی پەروەردەی بکەی و لە هەمان کاتیشدا لە مەکتەبیش دەرس هەبیتن تایبەت بەو شتانە ڕاستکردنەوە تێدەگەی ئەتوو گەر لە ماڵەوە پێت گوت ئەو مندالە ڕێڕەوی خۆی وەردەگری کە ڕێڕەوی خۆی وەرگر لە ماڵی ئەتوو ئەو شتت پێگۆ عینەن لە هەمان کاتیشدا لە مەدرسەش مامۆستا پێی گۆتەوە شتەکە دەستە سەر ڕێڕەوی خۆی لانادا بەڵام ئێستا لەگە ڕێزم نە لە ناو لە لە ناو حایلە و نە لە قوتابخانەش ئەو دەرس و ئەو ئەو شتانەمان نییە فێری تەلەبەی بکە ئەو مندارە لەگەرە خۆی گەورە بی غەش نەکە خیانەت نەکە ئەو ئەو غەش و خیانەتەی لەگەر گەورە بووە بەداخەوە هەتا دەگاتە تەمەنی گەورەیی. چی بکەین ئەو غەشە ئەوەی کە لە ئێستادا هەیە تەبعەن لەوەتی ئینسانیەت هەیە غەش هەیە بەڵام غەشەکە بەو ڕادەیە ئێستا نییە لە ئێستادا دەبینی لە لە زۆربەی شتەکان غەش دەکرێتن لە مامەڵەکردن غەش دەکرێت یاخود وەکو جەنابت باست کرد وتت دەڵێ ئەوەی من لە هیوی باشترە ئایا لە ئەساسدا ئەوەی وی لەوی لاوەکەی ئەو بابەتەی کە باسی دەکات باشترە؟ نەخێر سانسۆر نییە سانسۆر نییە ئێستا تەمەشا دەکەی کە کاڵایەک دێ کاڵایەکان دێ مەسەلەن بۆ نمونە لە هەر وڵاتێک دێ هیچ سانسۆرەک نییە. تێدەگەی بەخۆی ئەتوو لە هەر وڵاتەک بی لە هەر وڵاتەک بی حەقە حکوومەت لایەنی پەیوەندیدار سانسۆر لەسە ئەو شتەی دابنێ ئایا ئەو کاڵایە دێتە ئەو وڵاتەی تو ئەو کاڵایە چەندە ینی کووە باشەکەی چەندە ینی قیمەتەکەی چەندە هەر کۆمپانیایەک هەر شخصە قی دەبتەوە دەچی بەدری خۆی چش دەینی سانسۆر نییە. ئەوە سانسۆرەکەی کە جەنابت باسی دەکەی نییە بەڵام یەک شت هەیە چی بکەین تاوەکو کەسانی فێڵباز لە فێڵەکانیان واز بێنن فێڵ فێڵکردن کەمتر ببێتەوە بۆ نمونە کەسی سادە هەیە ڕەنگە خۆش باوەڕ بێت بە فێڵەکانی ئەوان هەڵدەخەڵەتێت و تووشی داوەکە دەبێت ئیدی زەرەرمەند دەبێت بەڕای جەنابت چارەسەر چیە بۆ بابەتە چۆن ئێمە وا بکەین لە دەستی ئەو فێڵبازانە ڕزگارمان بێت و فێڵکردن بە ڕاددەیەک کەم ببێتەوە؟ مەوزوعی فێڵکردن تو تەمەشا دەکەی بۆ نمونە تەمەشا دەکەی سەرمایەدارەک یاخود هاوڵاتیەک هەر دەستی مەسەلەن پرۆژەک دەکاتەوە لە ئەساسدا پرۆژەکەی کلاواتە دوایی تەم دەیان نمونەمان هەیە لە ساڵی ڕابردوو دەیان نمونە ناوی کەس نایەنین دەیان نمونەمان هەیە دەیان شخصمان هەیە شخصمان هەیە هیچ نەبووە ینی هەر هاوڵاتێکی زۆر بەسیت بووە کۆمەڵک کۆمەڵک سەرۆت سامانی خەڵکی خرکردەوە و بە ناوی پرۆژە و ئەوانە دوایی پارەکەی برد و تا ئێستا نادیارە ئەوە لێرەدا چ دەکات لێرەدا حکومەکمان نییە یاسایەکمان نییە، یاسایەکمان هەیە. یاسا هەیە بەڵام ڕەنگە وەکو خۆی جێبەجێ نەکرێت. جێبەجێ ناکرێ، خزمەتی دەکرێ، قەڵەو دەکرێ. ئەتوو ئەو شەخسەت گرتیە کۆمەڵێک ماڵی خەڵکی بردووە بە ناحەق تاڵانی کردیە ئەتوو دەچی سزنی دەکەی خزمەتی دەکەی ئەوە یاسا نییە. دەبێ یاسا جێبەجێ بکرێ، کۆمەڵە خەڵک سزا بدرێ، سزایەکی وا بدرێ کە خەڵکی کە پێی وەتەن بێ. بەڕای جەنابت سزای فێڵبازەکان چی بێت؟ وەڵای بەڕای بەڕای من مەسەلەن بەخۆی لە ئەمە لە وڵاتەکی نە پێی دەرێن وڵاتەکی دیموکراسی هەندێک شت هەیە جێبەجێ ناکرێ ئەگەنە هەندە خەڵک هەیە ماڵی خەڵکی خوادیە بەڕای من بەڕای من لە سێدارە بدرێ بەڕای من لە سێدارە بدرێ. ئایا هۆکاری ئەو هەموو فرت و فێڵەی کە لە ئێستادا دەکرێت چییە بەڕای جەنابت؟ یەکەم شت بەخێرهاتتان دەکەم ئەم فرت و فێڵە کە هیچ یاسایەک نییە کە بیگرێتەوە کە بڵێ ئەمە کەسێ فێڵبازە هەمیشە بێ خەڵک خۆی هۆشیار بێت کاتێک کەسێ دێت ئێرانە مۆبایلێکە فرۆشێ سیم کارتێک دەکڕێت ئەبێ شتێک هەیە لێ بزانێت نەک ڕاستەوخۆ بێ وەڵا ئەوە سیم کارتێکە و ئێستا من سیم کارتە فرۆشم چەند جار خەڵک دێت هیچ لێی نازانێت من پێ بڵێم 20 هەزار 25 هەزار پارەی پێدا مشکلەی نییە بەس یەکێک هۆشیار بێ ئەزانێت سعرەکەی بای چەنە لە جوملە بە چەندە چۆنەی کڕێ سیم کارتێ باشە عادیە یان کاتێک مشکلی هەیە پێشتر قسەی پێکراو یان نا اینجا ئەوەش ئەگەێتەوە بۆ هەموو کەسێک کە خۆی وەشیار بێت ئاقڵ بێت. بۆ نمونە ئەگەر کەسەکە شارەزایی لەو بابەتە نەبێت نازانێ ئەو کاڵایە چییە و کوالێتەکەی چۆنە بۆ دەبێ فێڵی لێ بکرێت؟ وەڵای تر وەکو تۆ لایەنی خۆت یعنی بۆ نازانێ یعنی ئێستا ڕۆژگارەکە وای لێ هاتووە هەموو کشێک کەس نییە بڵێ وەڵای من لە شتێ نازانم و لە شتێ نازانم هەموو کشێ بای خۆی ڕۆشنبیر و شتێکە ئەزانێت ئێستا تۆ بیستە بازارێک بچووکترین شت بکڕی ئەزانیت شتەکە باشە یان خراپە چۆن دەزانی باشە یان خراپە کە کەسەکە کە خاوەنی شتەکە بەسەر شتەکەدا دەڵێت و کوالێتەکەی وایە و دەرەجەیەکە و لە بازاڕ ڕووی وەکو من نییە ئێ کەسە کەسەکە نازانێ ڕەنگە بە قسەکەی ئەو بڕوا بکات و ئیدی نەزانێت کە ئەوە فێڵی لێ کراوە. ئێ گرنگترین شتەوەیە لە یەک کەسێ پرسیار مەکە یانی بڕۆ پرسیارکە پرسیارکە کامیان پێ باش بوو ئەوە بکڕە ئێستا لێرە زۆر سیمکارت فرۆشەیە دێتە لای من ئەڵێم ئەو سیمکارتە وا وایە زۆر سیمکارت فێڵی چی تێدا دەکرێ؟ سیمکارت فێڵەیە پێشتر کەپس نییە ئیشی تیا کراوە قسەی کراوە یان سوتاوە هاتۆتەوە یان بەدل کراوە یان ئەنوا فێڵی تیا ئێستا یان سیمکارت خاستن بۆ نمونە چوارسەتی چوارسەتی لەوانەیە زۆر هەزانت بێت بەس لێرە ئەیفرۆشتەوە هی وایە وەرەقە دوو وەرەقەی پێدات هەر بەڕێکردنە پارەکەشی پێدەم پارەی زۆر زۆر لێ خێرەکەی بێت کرد لە سیمکارت مۆبایلیش بۆ بەو پارە کەمە دەیفرۆشێت؟ نا خۆی بە هەرزان ئەیکڕێت بە پارەی زۆر ئەیفرۆشێتەوە بەس چیە بۆ قانجازێکی مادی ئەوەش هەمووی ئەکەوێتەوە سەر حەسەب لایەنی ئاینی و لایەنی خۆشی کە ئیتر قەناعەتی بۆ پارە یعنی ئەگەر حرامە یعنی بەڕاستی ئەگەر تو 100 دلار لە کەسێ خێر کەی وەڵای بەڕاستی حرامە گوناحە یعنی کابرای لی نازانێ بەس 25 دلار 30 دلار هیچ شتێ مشکلە نیە یعنی هەر خۆتە لە بیانە و لێرە ئەوەستیە تا ئێوارە شتێ خێر کەی قەینا بەس نەک 100 دلار و 200 دلار یعنی بەڕاستی گوناحە بەڵێ. هۆکارەکەمان زانی. بەڕای جەنابت هۆکارەکان ئەوانەی کە باست کرد ئەوە هۆکارە. ئەی چارەسەرەکە چییە؟ وەڵای چارەسەرەکە ئەوەیە هەموو کەسێک لە خۆی دەست دەست نەکڕێت نەکەوێتە ناو مەوزوعێکەوە کە بڵێ وەڵا ئەوا کڕم و ئەوا کڕم ئەوا کڕم پێشەوە پرسیارکە لێی وردەوە بە دوای ئەوەش ئینجا بیکڕە ئێستا من بچم مۆبایلە بکڕم نابێ پرسیاری بکەی یان بڵێ وەڵا ئەوە بزان باشە شاشەی نەگۆڕا چی و چی نەک ڕاستەخۆ بڵێ پارەکەی و مۆبایلەکە وەرگری. تۆزێک بە ڕاشکاوی قسە بکەین قەت فێڵت لێ کراوە؟ وەڵایی من یەکەم جار هاتم لێرە ئیشمە کرد فێڵم لێ کراوە. فێڵەکە چۆن بوو دەکرێت باسی بکەیت؟ فێڵەکە چی بوو پیاوێ بوو بە تەمەنیش بوو پاسکیلێکی پێ بوو ئێوارەش بوو ئەڕۆشمەوە ئیتر وتی سیمکارتێکم دەیە پارەم پێ نییە ئەمی سەیر شکل زەلامەکەم کرد پیاوێ بەڕێز و سەرسپی و بە تەمەن دیا وتم قەیناوتی بیانی دێمەوە وعد وتم باشە وا سیمکارتم دا پێی هەتا ئێستاوە ناتۆتەوە. چەند ساڵ پێش ئێستا بوو؟ وەڵا تەقریبا هەر مانگێکە بێ ناتۆ. یانی ما ئەتوو لێرەی تە نوێی تازەی بەڵێ زۆر باشە یانی مانگێک پێش ئێستا هات گۆتی سیم کارتەکەم دێ پارەم پێ نییە ئێستا لە بۆ دێنم نەیهینا. هەتا ئێستا ناتۆتەوە. کەسەکە لە ڕوخسارییا ڕادیار بوو کە کەسێکی فێڵبازە؟ نەوەڵا هیچ فێڵباز نەبوو بەس سەرس یانی بەتەمەن بوو پیاوی ڕێک و پێک ئیتر نازانم. باشە گریمان با ئەمە تەقدیری زروفی کەسەکە بکەین ڕەنگە لەبیری کردبێت با وا دابنێین یاخود ڕێی بە ئێرە نەکەوتبێتەوە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان ئەو کەسە ببینی کە کە جەنابت پێت وابووە کە فێڵباز بووە چی پێ دەڵێی؟ وەڵای بە تەمەنەکەی چی پێ بڵێم هەی نازانم ئەگەر بیشکێنمەوە لێرانە گوناحبارە بم ئەی بۆ بیشکێنیتەوە هەر ئەتوانی بە دزیەوە پێی بڵێ گەر پارەت پێ نییە مش پێمت بوو تا خۆشتر بوو نەک ئاوا ڕاستەوخۆ بڕۆیت و نەیتەوە. شکاندنی کەسەکان شتێکی ناخۆشە و ڕەنگە گوناحیش بێت، بەڵام ئایا کەسێک کە فێڵی کرد بشکێندرێتەوە باشتر نییە لەوەی کە قسەی لەگەڵ نەکرێ؟ هەتا ڕێزیان بگریت باشترە بەس ناو خەڵکە ئەگەر جارێک فێڵی کرد دوو جار فێڵی کرد سێ جاری فێڵی کرد بیشکێنیتەوە قابیلێتی بەڵام. بە کورتی چی بە فێڵبازەکان دەڵێی؟ بە کوردی پێیان ئەڵێم یانی بەڕاستی بەڕاستی عەیبە یانی هەنێک کە یەتە بچووک لە گەورە هەمی فێڵ بکە وەڵا عەیبە بەڕاستی یانی هیچ شتێک فێڵکردنەوە نایانێ بە فێڵکردن نە دەوڵەمەند دەبیت نە فەقیر دەبیت خوا چەندێکی داوی پێت هەر ئەوەندەیە. قەت فێڵت لێ کراوە جەنابت؟ ناوەڵا فێرم لێ نەکرا یانی ئەگەر ئیلا لە معامەلەی نا ئیلا ئەگەر مەسەلەن لە قەرد و مەردی. چۆن لە قەردی؟ بەعزە جارێ هەندە کەسێ فێڵی دەکە دەرێ قەرد قەردم دێ مەسەلەن لە باتی بۆندەی دەدەم و مەعید دوای مەعیدەکەی دەبتە درۆ. یانی غیلاف لە مەوعیدەکەیدا دەکا. غیلاف لە مەوعیدەکەیدا دەکا. باشە ئەو کەسە یەکەمین جارێتی کە غیلاف لە مەوعیدەکەی دەکا یاخود پێشتریش وای کردووە؟ وەڵا زۆر دەگەڕێتەوە سەر خۆی مەسەلەن هەموو کەس ستا من وانیمە هەندە کەس وانییە بەس ئەوی وایە ئەوە فێر لە خۆی ناکە لە خودای دەکا. لە خودای دەکا. چەند جاڵ چەند جار پارەت بە قەرد داوە فێڵت لێ کراوە؟ وەڵا من یەک جار. یەک جار. پارەکە زۆر بوو؟ لێرەش بەسەرن لێرە معامەلەمان کردیە زۆر جار وتە لەگەڵ کاک مستەفای شتمان دایە کابرا پێ دەرێ دەرێ فرە مەسەن 10 هەزار قەدای 5 هەزار قەدای 15 قەدا دەبی دوای لە بۆ دێنم دوای درۆی دەکەن ناینی ئەو دوایە کەی نێیە؟ وەڵاهی ئەمن نازانم ئەزە دەگەڕێتەوە سەر خۆی. زۆر جار جێمان لێ دەبی بۆ نمونە دە هەزارم بدێ بە قەرد دوایە دەتدەمەوە دەمەوێ بزانم ئەو دوایەیە کەی نێیە؟ ئەوەش هەیە ئەوە وا دەڵێ دوایە نایداتن شتەکەی نابا وعدەکەی ناباتە سەری پێت ناداتەوە. کەسانی فێڵباز ڕەنگە لە ڕوخساریان ڕادیار نەبی کە فێڵبازن. ناوەڵا ناوەڵا تو ئێستا ئێستا ئەتوو نازانی جار وایە دەی دێ کابرا سیقەی پێ دەکەی عەلە سیقە پێی دەرێی دوایە ناتداتەوە فێر لێ دەکە نازانی لە ڕوخسەوە لە ڕوخسار نییە نازانی ناوەڵا. باشە هۆکاری هەموو فێڵکردنە لە ئێستادا دەگەڕێتەوە بۆ چی؟ بە قورعان هەمووی دەگەڕێتەوە سەر ئەوەی خەڵک مەسەن ئینسانێ دێتن بەس زمانێ دێتن بۆ ئەگەر ئەوە نەبی ئەگەر بێ پارەی و بێ ئەوەی نەبی لەگەڵ حکوومەتی لەگەڵ ئەوەی نەبی خەڵک غەدری لێ دەکرێت فێری دەکرێت خەڵکیش فێر لە خەڵکی ناکە ئەدیەوە هەموو دەگەڕێتەوە سەر ئەوەی دەسەڵاتی. یانی بێ پارەیی وا دەکات ئینسان فێڵ بکات؟ ئارێ وەڵا. بەڵام کەسانێک هەن ڕەنگە پارەشیان هەبێت. هەم بی ئێستا من هەمی فێڵ لە کەس ناکەم. مەسەلەن ئینسان ئەگەر کابرا تەنازول لەگەڵ پێ زاید نای ده زاید نای نایک دەگەڕێتەوە سەر ئەوەی کە لە سەرەوەی گەورەی خۆی فێری لێ دەکە باشە گەرە من فێڵم لێ بکرێت جەنابت گوناحت چیە کە من بێم فێڵ لە تۆ بکەمەوە؟ وەڵا وایە ئەخێ ئەمە هەموومان فێڵمان لێ دەکری ڕاستیت نایە هەموومان فێڵمان لێ دەکری. دەگەڕێتەوە سەر تاکەکان. بە فێڵکردن نە دەوڵەمەند دەبیت نە فەقیر دەبیت. ئەمە هەموومان فێڵمان لێ دەکری. بە عادی بی بە ئەسلی بدەی خەڵکی ڕۆژی خوا پێغەمبەری دەبی. خۆ ئینسان ڕاستەکە لە من بزر بووە بەس لای خوا گەورە بزر نابێ. ئەوڕۆ لە بازاڕی کەس ڕاست نیە. دەمەوێ بزانم هۆکاری ئەو هەموو فێڵکردنە لە ئێستادا دەگەڕێتەوە بۆ چی بەڕای جەنابت؟ بەخۆی مامۆستا لەناو عایلە دەگۆڕێ بە عایلە بە عایلە دەگۆڕێ ئێستا زۆر کەس هەیە لەسەر فیتڕەتێکی پاک پەروەردە کرایە و کێشەی نییە یعنی بڕۆ هەتا گە دینای لەبەرچی دانای فێڵە کەس ناکە باشە یعنی هەشە هەیتی فێر لە فێرە شتە بووە خەڵک فێر لە خەڵکی دەکا بە قەردشتی لە خەڵکی وەردەگری ناشی داتەوە بەڵام بە فیتڕەت دەگۆڕێ بە عایلە باشە بۆ نمونە هەندێک خێزان هەن نە داک و بابەکە لەگەڵ ڕێزم فێڵبازن و ڕەنگە داک و بابێکی چاکیش بن و منداڵەکانیشیان زۆر بە جوانی پەروەردە کردووە بەڵام میدی کەسێکی فێڵبازیان لێ دەرچووە. ئاخە ئێستا مامۆستا پەنجەی دەرێ دەستی هەموو بەشەری پەنجە و شێک نییە وایە یعنی ئێستا هەیە برای خراپە بەخۆی زۆر زۆر باشە یعنی من ئێستا گوێم لێ بووە کابرا بۆ قەردار بووە چوینە سەر سەری بابی وەرەوە قەردار کا خۆ پرسی بە من نەکردی دایتەوە نییە ئەو شتانە شەیە کابرا دەرێ من نایدەمەوە. بەڵام هەشە فەقیرە توش بە دەستی پارەیە دەدەنەوە لە باتی قەدی لەبا دەدەنەوە ئەو شتانە شێ بەڕاستی. قەت فێڵت لێکراوە؟ ئەمن بەخوای کرایە و نەکرایە. کرایە و نەکرایە، کرایەکە چۆن بوو؟ چۆن فێڵت لێکرا؟ لە چ شتێک فێڵت لێکرا؟ ناسیاری خۆمە ئێستا ئەم برادەرم برم ئەشام لەو هینایە بە کەفیل بوویمەوە کەفیلی گۆتی کاکە 15 ڕۆژ 20 ڕۆژکە پارەی دەدەمێ بوویمە کەفیلی عەسە سیقەم پێکردیە بەخوای چوویمە شەش وەرەقەم باتی دایتەوە پارەکە نەداتەوە ئێستا دوو سارە ڕۆیە. پارەی نییە یاخود هەر فێڵبازە و نایەوێ بیداتەوە؟ دیارە نیتی گوناعیشە بەڵکو نیتی فەقیرەی ئاه یاعم زەختی لێ ناکەم ئێستاش تەلەفۆم لۆ نەکردی هیچ پێی نارێم. باشە زۆر جار هەندێک شت بەسەر ئینساندا دێ با بە ڕاشکاوی قسە بکەین بۆ نمونە شتەکە ڕەنگە لا ئیرادی بێت و هەست نەکات کە وا بووە دواتر پێی دەزانێت قەت وات هەست کردووە کە جەنابت فێڵت لە کەسێکی تکە کردبی؟ ئەمن یەک بەخۆم الحمدللە زۆر زۆر احتبارم هەیە لە بازاری لە خوای بە زیادی بێ. چی ئیش دەکەی جەنابت؟ ئەمنەوە ئەوە دوکانی ئێرەی منە بەڵێ. باشە با بێینە سەر ئەو جۆرە بابەتانە. ڕەنگە ئێستا لەو ڕێزە کەسانێک هەبن بڵێن کەڤەری مۆبایل هەمان کەڤەرە لە هەمان شەریکە دروست کراوە بەڵام کەسی وایە دەڵێ کەڤەری من لە کەڤەری ئەو کابرای باشترە. خۆ زەمیری خۆیتی دەبێ ئینسان حەسەب زەمیر و ئیمانی خۆی یعنی ئێستا چ شتێک بە عادی بی بە ئەسلی بدەی خەڵکی ڕۆژ خوا پێغەمبەری دەبی شتی عادیت هەیە؟ هەیتمان ئەو کەسەی کە دێ نازانیەوە عادی ئەستێ پێی دەرێ عادیە؟ ئەم نەبی یەک بەخۆم پێی دەرێم دەنمەوە کەبەرم هەیە یان شانم هەیە بە یەک هەزاری شانیشم هەیە بە سێ هەزاری. عادی و ئەسڵیەکە چەندیان بەینە؟ تقریبا هەزار دوو هەزار هەتا پێنج هەزاری فەرقی هەیە. باشە ئەوە لە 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 بابەتی پارەکە ئەی لە لە ڕووی بۆ نمونە لە quality ەکە هیچ یانی بۆ نمونە شتەکە بە دیکۆر دیارە کەوە خراپە؟ دیارە زۆر دەکرێت تەماشایەکی بکەین؟ باش. کاگەوە زۆر باشە ئەوە یەک نەوە ئەو بێ کەزاریە لەسەر دەینێ ڕبع خێرەمە دەفرۆشینەوە ئەو عادیە ئەو عادیە بە 50 سەنت 6 سنتی دێ تقریبا 750 ڕادەستی بە هزار نادەفرۆش ئەسلەکە کامەیە ئەسلەکە ئەوەیە ئیبراهیم ئەو سەرەکە لە چێسین ئەو باشە ئێستا ئەوە ئەوە بیلادی ئەوە هەردووکیان بەڵێ شەحنی مۆبایلن ئەویان عادیە و ئەوشیان ئەسلیە کەسێک کە دێتە ئێرە نازانێ کامە ئەسلیە و کامە عادیە ئەو بەڕێزە کە خاوەنی ئەو ئەو کاڵایانە پێیان دەڵێ دەڵێ ئەوە عادیە ئەوە ئەسلیە باشە هۆکاری چییە کە ئەو عادی لە بازاڕ هەیە؟ حەسەب ئەوەکانە توزارەکان دەینی دەگەرە خۆیان بەڵێ ئا توجارەکان کات بەڵا خەرچ خۆی داوا دەکەن نەفەر هەیە نەفەر هەیە دەکەنە من دەرێم کاکە شانی ئەسلیم هەیە دەرێ نا ئیلا هەزاریم دەوێ کاکە ئاخە باش نییە بە سەعات بە دوو سەعات مۆبایل شان ناکە دەرێ قەینە یعنی پێی دەرێم دەرێ با دوو سەعات ئیش بکە ئیشم بۆن دەیە یان خەڵکێ دەرێ نیتم ئەوانەی کە دەڵێن با دوو سەعات ئیش بکە زۆر کەسێ مەسەلەن دەرێت با دوو سەعات ئیش کە بەس بۆ فرۆشتنەوەیتی یاخود نا هەر بەخۆی ئیشی ئەوەندە پێ مەسەلەن دوو سەعات یان شانەکەی خۆی لەمارێ بەس هێشتێ لە جێگایەکی بەس هێشتێ دەرێ دوو سەعات بەکاردێنم ئێ کاکەوە عادیە دەتەقی کەم دەرامەتە فەقیر هەیە نیتی ئا هەیە نیتی قەناعەت بکە دونێ ئەوە برادەر لەگەرە من پێکەوەینە لێرانە نەفەر هاتێ هاتە کنە مە گۆتی کاکە کەبەری بردێ گۆتی وەڵای دوایە پارەتان دەدەم یان دی نەفەر بە چەندی بوو گۆتی دوای پارەی 2000 2000 نەبوو گۆتی دوای گو ئا خێزانیشی لەگە دابوو ئای خوای گەورە لە خێر نەبات دەرێ گۆتمان کاکە لێگەڕێ هەمەینە ئەجە مەخسەدمان یعنی هەیە کەم کەم دەرامەت نیت زۆرە بەڕاستی بەڕاستی زۆرە ئەرێ. باشە ئەو کەم دەرامەتانەی کە لە زروفە داراییە خراپەی ئێستادا لە ناو کۆمەڵگایە هەن هی هی ئەوەنە کە فێڵیان لێ بکرێت؟ بەخوای حەقوە نیە نەوەڵا نەوەڵا عەقوی خەڵک یارمەتیشیان بدە. باشە ئێستا من نازانم ئەوە دێم دەڵێم شتێکی باشم دێ جەنابت دەڵێ وەسلیە خۆ من نازانم ئەوە ئەسلیە هیچ کوا بۆ نمونە فلتەرێک نییە کە بچم ئەوە بیبم. ئەتوو دەست خۆش بێ ئێستا ئەتۆ گەر ڕقابەکەم ئەمن یەک بخۆم ڕقابەتی خۆم خوای گەورم لەسەر خۆم دانا ناتوانم فێلە تو بکەم. ڕقابەی خوای گەورە زۆر لەو فلتەرەی کە هەیە باشتر و بەقوەتترە ئەگەر ئینسان زەمیری هەبێت. دەبی زەمیری هەبی سەر لەسەر هەموو شتەکی ئینسان بە ئەوە نییە یعنی هێستا ئینسان بڕۆ کاکە کابرا هەیە نوێژی ناکا بەڵام زەمیری هەیە یعنی خۆ بۆی نییە. هەشە بە کەیف خۆی دەخۆ. هەشە بە کەیف. مەسەلەن لۆ نموونە پێ داوەرە مەسەلەن لە دوکانەکی ئەوە دەرێ 20 هەزار دینار لەسەرێ دەرێ 15 هەزار لە دوکانەش کە دەرێ 25 هەزار دینار ئەمە لێرە دەفرۆشین وەڵی بە 10 هەزار دیناری دەفرۆشین. چی بۆ کەسانە دەڵێی؟ ئیشم لەسەرە لۆی چاک بزانی ئەو بە عەفت و نیوم هینایە جوملەی بە پێنج دۆلارم هینایە دەکا عەفت 1500 دینار بە دە هەزاری دەفرۆشم باشە چی بەو کەسانە دەڵێی کە ئەو شەحنە عادیە بە ئەسلی دەفرۆشن باشە و ئەسلیەکەش ئیدی هەر ئەسلیە و دەڵێن ئەسلیە بەڵام عادیەکە بە ئەسلی دەفرۆشن ئەوەی عادی بە ئەسلی دەفرۆشی دەبی لۆی چاک بزانی ڕەقابەتی خوای گەورە لەسەرە بەخوای ڕۆژێک دادێ دینار بە دینار لێ عەساب دەکرێتەوە هەمووی لە پشتی چاوی دەردێنێ یانی مار عەرام دەداتەوە مارم داری خۆی. ئەتو عەرام بدەی ماری منداری خۆت منداریش دوای دوار شتی خراپ فێ دەی بەڕاستی بەڵام ئەتو لەسەر فطرەتەکی باش پەروەردەیان کە تووشی ئەو شتەی نابی بەڕاستی. دوکانداری جەنابت سڵاوت لێبێ چۆنی شتی بکڕی ئاگات لەو گفتوگۆیە مامۆ کە کردمان تازە لەسەر بابەتی بابەتی عادی و ئەسڵی چ قسەیەکت هەیە و سەبارەت بە فێڵکردن بۆ نمون واری ئەسڵیە گەرم واینوە برادەرە وتی وا لامە وتی ئەوە ئەسڵیە کەسی دیکە پێی فرۆشتی بە ناوی ئەسڵی کە ئەسڵی نەبی وتم دانەیەکم سەنیوە زۆر ئەسڵی بووە بەس هەیە بازار نارێ شەحن ناگە هەر شەحن مۆبایلەکەشە بە چ قسەکت هەیە لەسەر فێڵکردن؟ وەڵڵاهی چی قسەیەک من ئارەوەڵا نازانێ نازانێ لێی لە شتەکە نازانێ فێڵت لێ کراوە؟ ئارەوەڵا چەند کەڕە شەحنم سەنیوە مۆبایلم سەنیوە دی نەکراوەتەوە برمە کراوەتەوە سوێنی قورئانی خوا دی نەکراوەتەوە کراوەتە دوای. ئەوە عەفوم دەکەی سوپاس فەرموو دەست خۆش بی ئەو کەسێک کە مۆبایلت لێ کڕی گۆتی نەکراوەتەوە کراوەتەوە دوکاندار بوو یاخود هەر کەسێکی ئاسایی بوو؟ دەژیڕم بان زادەوانە یا گوڵم ئەوانە بوو بردم کرابێ وەڵا بەخوا. ئەو کاتێک کە کڕیت بردت یەکسەر گۆتیان کرایتەوە؟ ئارە وەڵا. نەتداوە؟ نە وەڵا نەمدا هەر نەمبینیوە هەر نەمبینی وەڵا بەخوا سەر سوێنی قورئانیشی خوارد. یانی فێڵی لێ کردی؟ باشە چی بە فێڵبازەکان دەڵێی؟ وەڵا چی پێ بڵێم وەڵا لای خوای گەورە بزر نابێ. خۆ ئێستا ڕاستەکە لە من بزر بووە بەس لای خوا گەورە بزر نابێ. باشە هەموومان دەزانین کە کە وەکو ئەو بەڕێزە باسی کرد فلتەری خوا و ڕقابەی خوا لە هەموو فلتەرێک گەورەترە چونکە حساب و کتابمان لەگەڵ دەکرێت باشە ئێمە چی بکەین چ جای ئەوەی کە فلتەری خوامان لەبیر بێت و ویژدانیشمان ئاسوودە بکەین و فێڵ لە یەکتری نەکەین. زانی چیە مرۆڤەکە بە دەست خۆیەتی خۆی ئەتوانێ فێڵ کا لێ فێڵ نەکا. بە فێڵ کردن کەس دەورەمەند دەبێ؟ نەوەڵای بە حالی کەس دەوڵەمەند نابێ فێڵ کردن لەبەرئەوەی خوای گەورە ئمڕۆش تۆڵە لێ نەکاتەوە بەیانی تۆڵە لێ ئەکاتەوە. بەخۆی هەموو کەسەکان دەگەڕێتەوە سەر شەخسیەتی خۆی ئەگەر برادەری خراپت هەبی توشی شتی خراپ دەبی ئەگە ئی باشت هەبی توشی باش دەبی کەس نییە ئێستا برێ ئەم فێری دەکەم و نازانم فێرەکە بگەڕێن دەگەڕێن و لۆسە مەوزعی سارێ کاکە لە تەماحیە یان مۆبایل یان خانوو یان هەر شتێک هەم مەوزعەکە تەماعە ئەگەر بەخۆت تەماعی نەدەی خۆت کەس ناتوانانی فێر لێ بکە چۆن ینی بۆ نمونە ئەمن مەسەلەن کەسەکە چۆن وا دەکات کە فێڵی لێ بکرێت حەزەکە کە فێڵی لێ بکرێت دەبعاان بەخۆی حەز دەکا مەسەن ئێستا سیارەکی هەیە بای دەفتەرەکە دەربی دە من بە دەفتەر و نیوەکی بە مەدەی 15 ڕۆژی 20 ڕۆژی خۆت ئەتو تاکیدی لەوەی سەتان و ئەو ئەو پارە نایەتەوە دەستی بۆ دەیدی بۆ دەیدی تەماحەکە وای لێ دەکات کە فێڵی لێ بکرێت تەبعەن تەبعەن بەخۆی بەخۆی فێڵ لە خۆی دەکاتن بەخۆی فێڵ لە خۆی دەکات ناتوانانی ئێستا کەسەک فێڵ لە تۆ بکە دەتوانم ئەو مایکە لە تو بستێنم ناتوانانی لەسەر ڕەزامەندی خۆتە ئەگە بیدەی بەدەستم بەس ئەم قەنەعاتم نییە فێرکردن بتوانانی کەسەک فێڵ لێ بکە خۆت فێڵ لە خۆت دەکەی. یانی ئەگەر خۆت نەتەوێ کەس ناتوانی فێڵت لێ بکا بەڕای جەنابت وایە؟ بەڵێ بێگومان ئەو شتە ڕاستە. قەت فێڵت لێ کراوە؟ نەخێر. لەبەرئەوەی بەخۆت نەتویستوە فێڵت لێ بکرێت؟ بەخۆم بەخۆم ئەگەر هەر شتەکی بکەم فکری لێ دەکەمەوە فکری لێ دەکەمەوە لەوانەیە پیلانیان دانابی بەس نەیانتوانیە نەیتوانێت چونکی تەماح سەرچاوەی وەیە ئەتوو فێڵت لێ بکرێ هەموو فێڵەکانی ئەوڕۆ دەیکرێ مەسەلەی تەماحە ئەگەر تەماح نەبیتن ناتوانی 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 هیچ کەسەک فێرت لێ بکە کەس دەتوانانی ئێستا چاکەتەکەی بەر لێت بەرگری بەس شتەکی جوانتر پێ پیشان دەدات تۆ تەماحی دەکەی ئەوت لێ دەستێنی ڕەنگە شتە جوانترەکەش تەنها تەمەشاکردنەکەیت بێت و بەس. بەڵێ بەڵێ بێگومان هەر ئەوەیە تەمەحە بە خۆت تەماحی دەدەی خۆت بە خۆت فێر لە خۆت دەکەی کابرا فێرت لێ ناکە تۆ فێری لە کابرای دەکەی. بەخوای دەگەڕێتەوە سەرەوەی ویزدان نمایە هیچ هیچ نمایە ئەو بێ مەعاشیەش ڕاست خەرکی هەمووی وێران کرد هەمووی لێ هجومی وەی کردەوە دەست بە فرت فێری بکە هەتا مەعاشە بۆ تا پێشەوەی داعشیش بێ هیچ شتێک لە گۆڕێ نەبوو هەموو ئەخەرگ و ئاسایی بوو لێرە ئیشی خۆی دەکرد و بە پیاوانە ئێستا کەوەی لاتە کاکە پارە نییە هەتا دونیە پێرێ معاشی وەرەگرت بە ئیسراحەتی خۆی ئیشی پێ دەکرد ئێستا معاش نیە چاری نییە کو منداری بژێنیەوە کرێ چییە بە دەڕب و دڕوب پارەکەی بەدەست دێنێ هەتا درۆ و کلاوە تەبی ڕاستی نارێ بازاڕەکە وای لاتە بەڕای تۆ کێ ڕاستە؟ کەس ڕاست نییە ئەوڕۆ لە بازاڕی کەس ڕاست نییە ئەوەی کاسبکارە سەتا نۆهەتی دەڕب و کلاوەتێکە سەتا نۆهەتی ڕاست و دروستی نمایە هەموو ئەو بێ پارەیە ڕاست هەمووانی فێرە کلاوەتی درۆ کرد. قەت فێڵت لێ کراوە؟ زۆریشم لێ کراوە. لە چ بابەتێک فێڵت لێ کراوە؟ دەکرێ بۆم باس بکەی؟ دەربارەی مۆبایلی. مۆبایلی چۆن؟ ئا مۆبایلم دایتە برادەری مۆبایل گوتی پارە دەدەمێ ڕۆی کوی ڕۆی نەهاتەوە. چەند پێش ئێستا؟ تەق پێش. پێش کەرەنتینەی. لە پێش کەرەنتینەوە مۆبایلەکەت لێ بردرا هەتا ئێستا؟ ئارێ وەڵا بای 755 دۆلاریە. کێ بوو برادەرەکە؟ وەڵا برادەرەکی نا وەڵا برادەرەکی وا نێزیک منە بەس پێکۆ قەدیمش پێکۆ ئیشمان کردیە کە تەلەفۆنیشم لۆ برایەکەی کرد گوتم هیچ ئاقم نییە لۆ بابم کرد گوتم هیچ ئاقم بەسەدا نییە. نەتدیتیتەوە ئەو کەسە؟ نا هەتا ئێستا نەمدیتەوە تەلەفۆنی داخراوە فەیسبووکیشی بلۆک کردوومە. نازانی لە کێیە؟ نا وەڵا. لێرە نەماوە؟ هەر لە هەولێر لە عێراقە بەس نازانم بزەبت لە چێن دەرە. یانی لەبەرئەوە مۆبایلەی جەنابت فەیسبووکی دا. هەر ئی من نیە خوا دەزانی چەند کەس کەی برایەکەی قسەم لەگەری کرد لەگە بابی وەرە گۆتی بە قورعان دوو ساریش دەبیم چینە شەش عەف دەفتەرم دایتەوە بەس ئی خەرچی سندم خواردێ گو بابی گوی سندم خواردیە هەرچێ بێتە بەر دەرکەی دەری دەکەم کوڕەکەشم بگرم دەیکوژم. جەنابت چیش دەکەی؟ ئەمن مێزم هەیە ناو مۆبایل فرۆشان. باشە چۆن بڕوات پێ کرد کە مۆبایلەکەت دایە؟ بەخوای لەمێژە دەیناسم تەقریبەن چار پێنج سار دەبینان چەند مۆبایل کەی لەوی نایمە چەندی بردیە. یانی ئەو کەسانە بەڕای جەنابت لە سەرەتادا مامەڵەت لەگەڵ دەکەن و سیغەی خۆیان دەنوێنن دواتر فێڵ دەکەن؟ بەرێ وەی لێ هاتێ بەخوای گە بابت هاتێ کوانە معامەلەی لەگ کردی 5000 ماوە نەیدێی بەرێ بڕۆ پێنجارەکەی بینە جەوەرەوە گەنا نەیدێی. بەڵام کەسانێکیشن ڕەنگە نەیان بێت یاخود بۆ نمونە لەو کاتەدا لە دەستیان نییە خۆ ئەوانیش هەر فێڵباز نین. باشە ڕاستە لەگەرتم تەلەفۆن دەکەم کاکە وەڵای ببورە پێم ناکرێ دوو ڕۆیشتی ئەگە دەژرێ ئێستاوە دێم مۆبایلەکە لۆ دەینمەوە یانیش هەر شەرت نییە مۆبایل هەر ئیشەکی بی کاکە وەڵای پارەکەم پێ دەبر ناکرێم چینە هەفتەکی بخایەنێ دێم و ئەشیاکە دەدەمەوە وەرە گریە و مەمنونم ئەگەر ڕاجوەستی ئەم مەمنونم مۆبایل دەفرۆشێت و مۆبایلی دەفرۆشی؟ بەرێ. باشە کەسی وا هەبووە بێتە لای جەنابت پێت بڵێ بڵێ جەنابت فێڵت لە من کردووە؟ زۆریش هەبووە هاتیە مۆبایلی بردیە مۆبایل عەیب دارە کە پاشان هاتەوە مۆبایلەکەی هیچ عەیبی نەبووە دەرێ عەیب دارە پاشان پێ گۆتی گۆتی فێڵت لە من کردیە؟ نا هاتەوە مۆبایلی هینایت و کاکە تەواو نییە مۆبایلە عەیب دارە مادم زانای عەیب دارە لۆ دەدەیە من فەعسمان کردیە مەزبوط بە عەیبی نەبووە بەڕێمان کردیە وەکو هەموو مە هەراش چەند جار بوویتە مشکلە بەس چۆن حەلت کردیە؟ بەخوایە بە جەماعەتی کوانە زیاتر ئەمە لەناو مۆبایل هەر چێ توش مشکلەی بی برادەران یارمەتیەک دەدەین و حەلی ئەکەین. ئایا هۆکارەکە چیە لە مۆبایل ئەو هەموو فێڵە دەکرێت؟ بەخوای فێری مۆبایل تەنها ئەوەیە کە ئەوەی فێسبوکی لێ هاک بکرێ لە ماسنجەرەوە بە مۆبایل ئەشیات لۆ دەنێری هەتا کارت و شتی لۆ ڕانکەی گەنا بە مۆبایل فێرکردن زۆر کەمە ئای مۆبایلی بە فێر بفرۆشی زۆر زۆر کەمە. زۆر کەمە نییە چکە لێ کوان ئەوەی کە یەقیچ یەقیچەکە ڕعمی هەبیتن کلاواتی ناکە ڕزقەکەی خۆی حەرام ناکە. ئەو کەسەی کە مۆبایلەکەی لە پێشی کەرەنتینەوە لێی بردی و برادەرت بوو مۆبایلەکەت بای 700 و قسوور دۆلاری بوو ئەگەر بیبینیەوە چی پێ دەڵێی؟ هیچ پێ نارم هەرچی پێ بی لەبەرچی دەرێنم هیچ ڕعمیش پێ ناکەم هەرچی لەبە بی بەخوای ڕێچکەیشمە چی لەبە دەکەمەوە جێم لێ نییە یعنی وا لێی پەستم چونکە چەند تەلەفۆنم لۆ دەکرد هەدەیگۆ ئەوڕۆ ناسبەی، ئەوڕۆ ناسبەی، ئەوڕۆ ناسبەی، هەر ئەوڕۆ سبەی پێ دەکردم. چەند جەنابتی ڕاگرت؟ چەند ماوەی چەند؟ هەتا لە کەرەنتینەوە چەند سارە ڕۆیە؟ پێش ئەوەی کە پەیوەندی لەگەری بپچڕێت. بەخوای تەقریبەن سارەک دەبی تەلەفۆنی داخرا نازم ساڵەکە چەند جار بۆ نمونە چەند ڕۆژ جارێک دەیگۆ چەند ڕۆژی کە پارەکە دەینم چی پێ دەگوتی؟ بەخوای زیاتر دەیگۆ پێنجشەم دەینمەوە پێنجشەمە دەڕۆ یان دەیگۆ سبەینێ یان دەیگۆ دوو سبەی یان دەیگۆ هەفتەیەک یان دەیگۆ سەرەمانگە ئەوە چەند سێ چار سارە هەر ئەوها دەکا. ئەگەر لەسەر فێڵکردن و فێڵبازەکان قسە بکەی ڕەنگە پێویستی بە هەزارەها بەرنامە و چیڕۆک و بابەت بێت و فێڵبازیش هەر بەردەوام بێت و کۆتایی پێنێت بەڵام گرینگ ئەوەیە کە وەکو دیاردەیەکی ناشیرین باسی لێوە بکرێت لە پرۆگرامەکاندا کە باسی کەسانی فێڵباز دەکرێت ناشیرین بکرێن تاوەکو واز لە فێڵەکانیان بینن لە پێناوی بەرژەوەندی گیرفانەکانی خۆیان فێڵ لە کەسانی غەریب و بێدەرەتان و هەژارەکان نەکەن. لەو پرۆگرامەدا قسەمان لەسەر فێڵبازەکان کرد، لەسەر دیاردەی فرت و فێڵکردن. هەموو ئەو کەسانەی کە لە ئەو پرۆگرامەدا قسەیان کرد وتیان کەسی وا هەیە فێڵ لە بابی خۆشی دەکات و کەسی واش هەیە نازانێ فێڵی لێ دەکرێت. کەسێک جیاوازتر قسەی کرد وتی ئەگەر بەخۆت نەتەوێ فێڵت لێ بکرێت کەس ناتوانێت فێڵت لێ بکات. بەهەرحاڵ فێڵکردن هەر چۆنێک بێت و بە چ شێوازێک بێت ئیدی هەر دەچێتە بابی فێڵکردن و شتێکی ناشیرنە. هیوادارین هەموو ئەو کەسانەی کە خەریکی فێڵکردنن لە دەوروبەریان و لە کەسانی تر لە مامەڵەکردن، لە خۆشەویستی، لە هاوسێیەتی، ئیدی لە بازاڕ و. لە هەموو شوێنە گشتیەکان. جگە لەوەی کە دەیانەوێت کە فلتەرێک هەبێت، بەڵام بیر لەوە بکەنەوە کە فلتەرێک هەیە لە هەموو فلتەرەکان چاوکراوەترە، ئەویش خوایە. خودا فلتەرە و ڕەقیبە بەسەر هەموومانەوە، لە هەموو ئەو فێڵانەی کە دەکرێت ئاگادارە و و عیقابی فێڵبازەکانیش دیاری کراوە. ئەمن ئەزوەر ئیبراهیمم، پڕۆگرامی ماکی دیمەنی ئەمجارەشم پێشکەش کردن، هیوادارم ڕۆژێ بێینەوە ئەو بازاڕە و بڵێن ئیدی دنیا شامی شەریفە و فێڵکردن کۆتایی پێهاتووە. خواتان لەگەڵ.